ئەم کاتە و هەموو کاتێکتان باش فێرخوازانی زمانی ئەڵمانی. زۆر خۆشحاڵم کە توانیم دووبارە لە وانەیەکی تردا بێمەوە خزمەتتان و بەڵێنتان پێ ئەدەم هەموو وانەکانتان بۆ دابنێم و وانەکانیش وەک لە پێشووتردا سەرەتایی دەرسەکانی ئەلفابێتم بۆ دانابوون. هەوڵ ئەدەم وانەکان بە شێوەیەکی ڕێکوپێک و بە تەسەسولی لە ئاینسەوە دەست پێ بکەم وانەکانتان بۆ دابنێم. بەڕێزان وەک لێرەدا ئەیبینن ئەمانەی ئەیبینن لێرەدا ئەمانە Personalpronomen جەناوی کەسێتین وەک لە وانەکانی پێشوودا بۆم دانابوون. لەوانە ئەمە Personalpronomen جەناوی کەسێتی نمونە ich بە مانای من دێت، du بە مانای تۆ دێت، er بۆ ئەو دێت بۆ کەسێک کە نێر بێت ڕەگەزی نێر و لێرەدا sie ئەو بۆ مێ دێت و es بۆ ئەو دێت بۆ بێلایەن، wir بە مانای ئێمە دێت، Ihre بە مانای ئێوە دێت، Sie وەک وتمان ئەم Sie ی بە گەورە ئەینووسین بۆ بەڕێزتان، ئەمە لە زمانی فەرمییا هەیە وەک لە وانەکانی پێشووتردا ئەتوانن سەیری کەن زۆر بە جوانی بۆم ڕوون کردوونەتەوە. Sie بۆ بەڕێز دێت بۆ کەسێک نەیناسین یان لە شوێنە فەرمیەکان و دام و دەزگەکانە بەکار دێت و ئەم Sie ش یان Sie بۆ ئەوان دێت بۆ کۆمەڵە کەسێک لە کەسێک زیاتر. لەم وانەیەدا باسی فرمانەکانتان بۆ دەکەین کە فرمانێک چۆن بتوانین لەگەڵ جێناوی کەسێتیدا بەکاری بێنین. نمونە بە زمانی کوردی ئەڵێی من کارێک ئەکەم، من ئەخۆم، من ئەخەوم. من لێرەدا فرمانی machen م بۆ داناون، machen بە مانای کردن دێت کە تۆ کارێک شتێک بکەیت machen و دامناوە بۆتان لەگەڵ جێناوی کەسێتیەکاندا چۆن بەکار دێت. نمونە چۆن لە زمانی کوردیدا ئەڵێیت من دەیکەم، تۆ دەیکەیت یان ئەو دەیکات و یاخود ئێمە دەیکەین یاخود ئێوە دەیکەن، ئەوان دەیکەن. بەم شێوەیە لە زمانی ئەڵمانیشدا بە هەمان شێوە. لێرەدا نمونە ich mache، ich mache بە مانای من دەیکەم، من ich mache. فرمانە سەرەکیەکە فرمانی سەرەکی machen ە بە مانای کردن دێت. ئەمە فرمانەکەیە، فرمانی سەرەکییە دابەش نەکراوە بەسەر جێناوی کەسەکاندا بەکار نەهێنراوە. Machen. ئەگەر بڵێی من دەیکەم ئەڵێی ich mache بە مانای وایە من دەیکەم mache. سەیری ئەم e یەکەن لە کۆتاییدا سەیری e یەکە بکەن ich mache ئا بەم شێوەیە e e لە کۆتایدا ich mache بە مانای من دەیکەم من دەیکەم بەم شێوەیە لەگەڵ مندا لەگەڵ جێناوی مندا بەکار دێت ich mache. سەیری machen کەن زۆر جوان دیارە چۆن گۆڕەکانی بەسەر machen دا هات بوو بە چی ich mache بە مانای وایە من دەیکەم ئەم e یە ئەم e ی لە کۆتاییدا ئا بەم شێوە ich mache. وە ئەگەر بۆ جێناوی کەسێتی du بۆ تۆ بڵێن تۆ دەیکەیت تۆ دەیکەیت du machst du machst تۆ دەیکەیت سەیری کەن ST جیاوازە بۆ من بە تەنها e لە کۆتایدا ich mache وە ئەگەر بڵێین تۆ دەیکەیت du machst سەیرکەن لێرەدا ST du machst تۆ دەیکەیت du machst بەم شێوەیە فرمانەکە بۆ تۆ گۆڕانکاری بەسەردا دێت یاخود er er وەک وتمان بۆ ئەو دێت er بۆ ئەو بۆ ڕەگەزی نێر ئەو بۆ ڕەگەزی نێر دێت er macht er macht سەیرکەن لێرەدا فرمانەکە machen چی بەسەرهات بوو بە er macht macht ئەو T یە لە کۆتاییدا سەیریکە جوان سەیریکەن er macht ئەم T یە er macht فەرمانی machen وەک وتمان machen لێرەدا فەرمانە سەرەکیەکەیە بەم شێوەیە دابەشیان ئەکەین بەسەر کەسەکانە بۆ کەسی نێر ئەڵێی er macht بەمانای وایە ئەو دەیکات ئەو دەیکات وە هەروەها لێرەدا sie لێرەدا sie بۆ ئەو دێت بۆ ڕەگەزی مێ بۆ تەنیا کەسێک ئەو بەڵام ڕەگەزی مێ بێ er macht ئەویش بەم شێوەیە هەمان شێوە فرمانی machen گۆڕانکاری بەسەردا دێت و T بۆ زیاد ئەبێت er macht سەیرکەن ئەو دەیکات er macht. Es macht es وەک دەزانن لە هەموو زمانێکا وە لە زمانی کوردیشا. بۆ چۆن ڕەگەزی نێر و مێ و بێ گیان یا لە عەرەبیدا بێ بێلایەن یان بێ گیان ئیسمەخت سەیرکەن بەم شێوەیە هەروەک چۆن بۆ ڕەگەزی نێر و مێ کەسی تاک ئەو یا بۆ نێر یان مێ چۆن machen ئەبێ بە macht و هەروەها es یش بۆ بێلایەن یان بۆ بێ گیان es macht بە مانای وایە ئەو دەیکات ئە بەم شێوەیە t لە کۆتاییەوە دێت es macht سەیرکەن فرمانی machen بڵێن ئەو دەیکات es macht ئەو دەیکات فرمانی machen بەم شێوەیە گۆڕانکاری بەسەردا دێت بەم شێوەیە لەگەڵ es دا بەکاری دێنین. ئەی ئەگەر بڵێین ئێمە دەیکەین wir بە مانای ئێمە دێت ئێمە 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 wir machen فرمانەکە وەک خۆی وەک فرمانە سەرەکیەکە فرمانی ڕەئیسی فرمانەکە machen ە بڵێین wir machen هیچ گۆڕانکاریەک بەسەر فرمانی machen دا نایەت وەک خۆی دای ئەنێینەوە wir machen ئێمە دەیکەین سەیرکەن en وەک خۆی فرمانەکە وەک خۆی دەنووسینەوە کە بڵێی ئێمە دەیکەین wir machen هیچ گۆڕانکارییەک بەسەر فرمانی machen دا نایەت و وەک خۆی دایدەنێنەوە بەم شێوەیە ئەگەر بڵێی ئێمە دەیکەین ئەڵێی wir machen فرمانەکە وەک خۆی دەنووسینەوە و هیچ گۆڕانکارێکی بەسەردا نایە ئەی ئەگەر بڵێی ئێوە دەیکەین ihr macht ihr macht ئا بەم شێوەیە t وەرئەگرێت، فرمانی machen بەم شێوەیە گۆڕانکاری بەسەردا دێت، بڵێی ئێوە دەیکەن، ihr macht، ئێوە دەیکەین، ئێوە دەیکەن بە مانای ئێوە دەیکەن، ihr macht بە مانای ئێوە دەیکەن. فرمانی machen بەم شێوەیە گۆڕانکاری بەسەردا دێت. و لێرەشدا ئەم Sie یە وەک وتمان ئەم Sie یە Sie Sie بۆ ڕێزگرتنە وەکو پێشووتریش وتمان کەسێک نەیناسین یان لە دام و دەزگاکانا یان کەسە بەتەمەنەکان Sie یان بۆ بەکار دێنین Sie بە مانای بەڕێزتان بەڕێزتان Sie machen فرمانی machen وەک خۆی دائەنێینەوە کە هیچ گۆڕانکاریەکی بەسەردا نایەت Sie machen بەڕێزتان دەیکەن فرمانی machen وەک خۆی دادەنێینەوە فرمانە سەرەکیەکە فرمانە ئەسڵەکە هیچ گۆڕانکاریەکی بەسەردا نایەت و وەک خۆی دایدەنێینەوە Sie machen وەک دەیبینن هەر زۆر زۆر ئاسانە Sie machen فرمانەکە وەک خۆی دەمێنێتەوە Sie machen ئەم Sie یەی تریشیان لێرەدا Sie ئەم Sie یەشیان من لێرا بۆیە بە گەورە نووسیومە Sie سەرەتای ڕستەیە لە زمانی ئەڵمانیدا دەستپێکی ڕستە سەرەتای ڕستە هەمیشە بە پیتی گەورە groß بە پیتی گەورە ئەنووسرێت Sie بە مانای ئەوان دێت بۆ چەند کەسێک بۆ چەند کەسێک ئەوان Sie machen ئەوان دەیکەن لێرەشدا بە هەمان شێوە فرمانی machen فرمانەکە وەک خۆی دەمێنێتەوە و هیچ گۆڕانکارێکی بەسەردا نایەت ئەوان دەیکەن Sie machen ئەیبینن فرمانی machen وەک خۆی دادەنێینەوە و هیچ گۆڕانکاریەکی بەسەردا نایە زۆر زۆر ئاسانە وە هەروەها لێرەدا وشەیەکی تریشم بۆ داناون بە مانای کڕین دێت کڕین مەسەلەن تۆ ئۆتۆمبیلێک بکڕیت یان هەر شتێکی در بکڕیت مۆبایلێک بکڕیت یان تەلەفزیۆنێک هەتا دوایی کڕین دێت بە کوردی kaufen بە مانای کڕین دێت. ئەی ئەگەر بڵێی من دەیکڕم، تۆ دەیکڕیت، ئەو دەیکڕێت وەک دەیبینن لێرەدا ich kaufe سەیری فرمانی kaufen کەن ئەگەر بڵێی من دەیکڕم ich kaufe من دەیکڕم لە کۆتاییدا سەیری کەن kaufen ich kaufe بەم شێوەیە بۆ من بەم شێوەیە kaufen بەکار دێنین ich kaufe. Ich kaufe بە مانای من دەیکڕم. وە بڵێی تۆ دەیکڕیت du kaufst du kaufst سەیری کەن st لە کۆتاییدا du kaufst تۆ دەیکڕیت فرمانەکە بەم شێوەیە گۆڕانکاری بەسەردا دێت فرمانی kaufen دەبێتە du kaufst بە مانای تۆ دەیکڕیت du kaufst سەیری کەن du kaufst تۆ دەیکڕیت. و er er بە مانای ئەو دێت بۆ نێر بۆ کەسی نێر بۆ ڕەگەزی نێر ئەگەر بڵێن ئەو دەیکڕێت. فرمانی kaufen بەم شێوەیە گۆڕانکاری بەسەردا دێت و دەبێت بە kauft. Er kauft، ئەو دەیکڕێت، ئەو دەیکڕێت، ئەو دەیکڕێت. و لێرەدا sie، sie بە مانای ئەو دێت بۆ ڕەگەزی نێ، ڕەگەزی مێ، sie، sie kauft، ئەو دەیکڕێت. سەیرکەن لێرەشدا بە هەمان شێوە وەک نێر چۆن بۆ کەسی تاکی نێر ئەو، بۆ پیاوێک بڵێی ئەو دەیکڕێت یان ژنێک ئەو دەیکڕێت، فرمانی kaufen بە هەمان شێوە بەم شێوەیە گۆڕانکاری بەسەردا دێ، kauft، sie kauft، ئەو دەیکڕێت بۆ ڕەگەزی مێ، ئەو دەیکڕێت. و ئەم es ە وەک وتمان ئەمە بۆ بێلایەن یان بێگیان، بێلایەنە، es kauft، هەر وەک ئەوی بڵێی ئەو دەیکڕێت بۆ ڕەگەزی مێ، بۆ ڕەگەزی نێر، یا بڵێی ئەو دەیکڕێت بۆ ڕەگەزی مێ er kauft، sie kauft، es kauft هەرسێکیان بەم شێوەیە فرمانی kaufen بەم شێوەیە گۆڕانکاری بەسەرا دێت، es kauft، ئەو دەیکڕێت. و ئەگەر بڵێی ئێمە دەیکڕین، ئێمە دەیکڕین، wir kaufen، wir kaufen، ئێمە دەیکڕین. وەک وتمان بۆ wir، بۆ ئێمە فرمانی kaufen وەک خۆی دەهێڵینەوە، وەک خۆی فرمانەکە دادەنێینەوە، هیچ گۆڕانکارێکی بەسەردا نایە و فرمانەکە وەک خۆی دەمێنێتەوە. Wir kaufen، ئێمە دەیکڕین. ئەی ئەگەر بڵێین ئێوە دەیکڕن، ihr kauft، ihr kauft، ئێوە دەیکڕن، فرمانی kaufen ئەم t یەی وەرگرت، ihr kauft، بەم شێوەیە بۆ ئێوە بەکاری دێنین، ئێوە دەیکڕن. وە ئەم Sie یەی تریشیان وەک لە پێشووشدا باسم کرد ئەم Sie یە بۆ بەڕێزتان دێت، Sie بەڕێزتان، kaufen دەیکڕن، بەرێزتان دەیکڕن. فرمانی kaufen گۆڕانکاری بەسەردا نەهات، فرمانەکە وەک خۆی دادەنێینەوە دەڵێین بەڕێزتان دەیکڕن، Sie kaufen بەڕێزتان دەیکڕن، فرمانی kaufen فرمانی کڕین هیچ گۆڕانکاریەکی بەسەردا نەهات وەک خۆی فرمانەکەمان دانایەوە. وە هەروەها ئەم Sie یەی کەشیان وەک پێشووتریش وتم Sie بۆیە لێرەدا من بە گەورە نووسیومە. لێرەدا سەرەتای ڕستە لە زمانی ئەڵمانیدا دەستپێکی ڕستە بە پیتی گەورە دەست پێ ئەکات ئەینووسین. ئەوان بۆ چەند کەسێک ئایا دوو کەس یان سێ کەس یان زیاترە؟ Sie kaufen ئەوان دەیکڕن ئەوان دەیکڕن Sie kaufen فرمانی kaufen فرمانە ئەسڵیەکە چاوگەکە فرمانەکە لە ئەسڵدا هەر خۆی kaufen ە بە مانای کڕین دێت وەک خۆی دای ئەنێینەوە وەک خۆی دای ئەنێینەوە فرمانی kaufen کە بینیتان زۆر زۆر ئاسانە فرمانی kaufen وەک خۆی دای ئەنێینەوە Sie kaufen ئەوان دەیکڕن وەک بینیتان زۆر زۆر ئاسانە خۆشەویستانم هیوادارم توانیبێتم سودێک بە ئێوەی ئەزیز بگەیەنم تا وانەیەکی تر شاد و بەختەوەر بن.